سالح تەزبیحەکی چاکیشت هەیە ها؟ بەرێ مەقسەدت چیە؟ ئاگات لێ بی کاکە ئاگات لێ بی. لە چ؟ پایەیەک لێت وەرنەگری و نەتداتەوە کاکە. وەڵاهی عەوڵا مەگەر ئیلا ئەتوو نەوەک لەو ئاوایەی کەس چاوی لەو تەزبیحەی نیە. بابە یاڕەبی لە بۆت بمینێ ئەمە چاومان لێ نیە. چاوە لێ نیە؟ دەبا لێی خافر بم. هەینێ دەزانم وەڵڵا جەرگت لۆی دەسوتێ. کورە جەرگم لۆ لۆی دەسوتێ کورە هەی مانت کاوە نەبی ئەرێ وەڵڵا هەی ئە. ئەتۆ چ بڕۆنە ها ها ئەوە ئەتۆ هەر جیزی لە باری خۆت دەژمێری وا دەزانی هەموو عالەم وەکی تووە. سالح وەڵاهی مام حەولا چاوی لە تەزبیحێ تو نیە بەس ئەتوو تەگە مام حەولای تشتەکو لە بەینی هەیە. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. بابە ئەوە مام چێخوا گۆتی هەتا دیوەخانە بێ ئیشم پێتی. یاڵڵا خێر عەلی دیسان کێخوا چی دەوێ لە من؟ وەڵا بابە نازانم ئەمیش وەچ تو. ئێ دە باشە کوڕم ئەتوو بڕۆ. عیسا. بەرێ. ئەتووش بڕۆ تازیکەی کاکە. بەرێ باشە. باشە بایە بام. سبەینێ دەچم لۆ سەفەرەکەی ئەتوو جەمال بزان ئیشەکان جێبەجێ بکەن و ڕایپەڕین با ئەوە نەمینێ. کێخوا دەرێم لۆ سەفەرێ زۆرت پێ دەچی؟ زۆرم پێ ناچی انشاللە زوو دێمەوە بەس سالح ئامانەت لە تو کورە هەتا دێمەوە نەکەی دری کەس عاجز کەی لە ئاوایی سالح. ئەمن کێخوا ئەو نەوعە ئیشە لە من دەوەشێتەوە؟ سالح باش شارەزامە بڕوا بکە دەستی خۆت ببینی زیندیەک و مردیەکی پێکڕا لە قەبری دەنێی. کێ خوا چاوەکەم خێر برێ. قورئان کاک جەمال هەمکوێ کەچی غەریب گوێ لێ بی دەبی چ برێ ئەوە هەموو خەتای منە کێ خوا ئەگەر هەنوکە یەکەک ئەمن بکوژی دەلعاز دەستی کەسک دەبی چونکە ئەمن تەنها لە بوو کێ خوای خۆم لۆ جەنابت خێر و بێرم دەوێ بە خودات. سالح ئەمن مەمنونتم کە وەدەری بەس خێر و بێر ئەمن نابی بەس لۆ خۆمانمان بوێ لە بۆ هەموو خەلکەی ئاواییمان دەوێ مەسلەحەتی من و هی لەگەر مەسلەحەتی ئەو خەلکەی هەمووی هەر یەکە و هی هەمووان هەر یەکە لۆیە وەدەریم سالح. کێ خوا هەمیشە لەگەر ڕێی جەنابتم. دەوجا سالح ئەمنیش لۆیە حەز دەکەم دری کەسمان لێ نێشی لە ئاوایی. نایەشی نا کێ خوا نایەشی شاڵڵا. بەس سالح لۆ ئەو ئیشەی پێم گۆتی. بەرێ. بە تەنێ ناچی. بەرێ. زانی چێ لەگەڵ خۆت دەبەی؟ ها. عەولای دەبای ئەو لە لە توو بە دەو زمانترە. ئەو بڕەک شارەزاترە دنیا دیتەیە. باشە؟ ئەها. ئەمن هەر نازانم وەختە شێت بووم ئەو عەوڵایە نازانم بووە چ عەوڵا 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 یانی لە گوندی بەس عەوڵا پیاوە یانی کەسی دی پیاو نییە. چیە سارە چ مەنگەم وتە لەگەر خودەوە. هیچ یاخوا هیچ دەرێم ئەو سار بارانەکەی زۆر تاخیر کرد تاخیر. دەباری ساڵح ئەویش دەباری انشاللە زۆریش دەباری. بەرێ. یاخوا بەخێر بێی سالە. خودا حافظ یاڕەبی. بەخوای سالە بێ ئیش نی وابزانم ئەگەر ئیشت نەبێ تو ڕوو لەولایە ناکەی خێرە؟ ئەتوو جارێ پێم بنێ عەوڵا کوی. وەڵاهی لە خوای بەزیاد بی الحمدللە چ عەیبمان نیە هەر واش دەبی. ماشەڵا ماشەڵا عەوڵا چ بەراتە دەرێی تۆپی تۆپ. لا حول ولا قوة الا باللە دەی ان شاء اللە بەخیلیت بۆ ئەوەندەش دێ. دە تو لەو قسانە گەڕێ گەڕێ عەوڵا ئەتوو ئەوڕۆ دەبی لەگەرە من بێی پێکەوە دەچینە شیوە دڕی بە ئەمری کێ خوای. باشە ئەمن لۆ؟ دە تو لەوەی گەڕێ گەڕێ کورە دەو ڕاستی گوندی کورە ئاوقاتی گوندی کورە ئەتوو هەموو شتەکی کورە لەبلەبانی لەبلەبان ئەتوو لە هەموو شتەکی شارەزایت هەیە. ئەوەش لە فەزلی خوایە سالح بە هەموو کەسەکی ناکرێ. دەی عەوڵا دەی بزانین لۆ کوێ خوای چ دەکەی. لا حول ولا قوة الا باللە باشە سالح ئەم کەمە کەینی بچین؟ پاش عەسرێ دەچین. لۆ پاش عەسرێ بچین؟ بە هەوکە بچین؟ ئەزانم لۆ؟ دەرێم بزانم عەلی نانێرێم لە ماری کێ خوای ساقۆیەکم لۆ بینی. باشە سالح ئەتوو ئەدی ئەتوو بەخۆت ساقۆت نییە؟ ئێ منیان شوشتیە هیشک ناوی تۆ. نا واللە سالحە ناتوانی نا تۆ فێر بی ئیلا ئەدەبی شتەکی عالەمی یان لەبەر بی یان لەپێ بی. ئی منیان شوشتیە زەلام لۆ تێناگەی. دە باشە بابە باشە با ئەوها بیتن دەی کوی دەرێ با ئەوها بیتن کاکی خۆم. بێجگە لە ناخۆشی بە شێمای خودا چەند بەدبەخت و چەند چارە ڕەشم. پێ هەرینە پێ هەرینە. ئای لە دەستە تو سالح وەڵاهی نازانم برێم کاکە ئەمە سالە بابڕەشی بینە خۆ لە بن ئەو دارێ بدەیت تخوا. لۆ ماندی بووی عەوڵا. کاکە سالح خۆ عەیبی تێدا نییە خۆ کاکە ماندیش بوو بە خودای برام. ئێ ئەدی ئەمن دەزانم کاکە ئەوە دەردە پیریە ئەتو لۆ نارێ ئەمن پیر بووم. سالح ئەوەش عەیب نییە کاکی من. ئەدی بە من نارێ عەوڵا لەکنە تو چ عەیبە. دە وەرە ئەتو وەرە با باش تێ بگەین وەرە بچین دانیشین وەرە دانیشن دە با. یا اللە ئای خوایە بەر. ئاها ئەوجە با تێت بگەینم بزانە عەیب چیە سالح. چیە عەیب؟ دەزانی چیە عەیب؟ عەیب ئەوەیە کە یەکەک عەیبی هەبیتن و ئینکاری لە عەیبی خۆی بکا. مەقسەدت چیە عەوڵا؟ کاکە وەڵاهی مەقسەدم هیچ نیە بابەکەم. ئەدی مەقسەدت چیە؟ نا نا دیارە ئەمن لەوانم وەنیە؟ سالح دانیشە سەلاواتەکی لێدە. کورە هەزار سەلاوات عەوڵا. کورە ئەتو لەوێ دەر مارەودا خۆ مەجالت نەدا من ئەنوش دوو قسان بکەم وەکی پیاوان لێ نەگەڕای ئەلفاز لە دەوم دەربێ. وەڵا بابە ڕاست دەکەی ئەلفاز لە دەوت بێتە دەرێ ئێ دە وەڵاهی ئەگەر مەجالم دەدایێ خودا پێ عالمە چیە ڕیست دێ دەکردینە خوری باوڕت بەو قورعانە هەبی کێخوات لەمە هار دەکرد. بەخوای عەوڵا بێ فایدەیە لەگەرە تو با لۆ خۆم بڕەک پار دەمەوە لەو قسانەی تو باشترە کا دە بڕەک جێم بکەوە با ئەو تەزبیعەش بشارمەوە تەماعکار زۆرم کاکە یاڵڵا. ماشەڵڵا ماشەڵڵا کەرە. ئەوە قەسابەکە هاتبوو لۆ عەیوانەکان. خۆ وەعدت پێ نەدام؟ نا وەڵا هیچ وەعدم پێ نەدا، گۆتم هەتا با بمنێتەوە قسەی لێ ناکەم. چاکت کرد، چاکت کرد کوڕم عەلی. بەرێ. ئەو ساقۆیەش لە بۆ کێخوای ببۆوە. بەرێ بابە. بە پلپل ئەسمەریش برێ. بەرێ. برێ ئەوە ئەمانەتەکەشی هینایتەوە. سبەینێ ئیشاڵڵا لۆی دەنێری. بەسەرچاو. ئەرێ بابە بەڕاست ئەمانەتی چ؟ کوڕم عەلی ئەوەندە لە ئیشان مەپێچەوە چەند جارم پێ گۆتی دە بڕۆ. باشە بابە باشە هەر بەس توڕە مەبە. هەمکە دەزانی چیە لێم مەبە عەوڵا با شەویلاکت هەموو هەر نەزڕێنم ئەتوش لە من بیە ئەوقات. ئەرێ بابە ئاوقات یانی چ؟ هەستە بڕۆ هەستە با کۆری عەولاش لە توو دەرنەکەم. باشە بابە باشە چاوەکەم تو هەر. یاڕەبی خودایە ڕەحمەکی گەورەمان پێ بکەی خودایە خوایە بە عەمەلی خۆمان لەگەرمان نەکەی خودایە خودایە ڕەحمەتەکمان لەبۆ بنێری خودایە ئەو دەشت و دنیایەی خودایە تێر ئاو بکەی دری هەموو لایەکیشمان فەرەح بکەی. شێ فەرموو. وەڵا لە مارێ. سالح دەوەرە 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 یا اللە دە فەرموو فەرموو. یاخۆ بەخێر بێی. بینە تەزبیحەکەم دۆوە. تەزبیحی چی؟ سەلامەکی بکە داخۆ برێم چ قەومایە تەزبیحی چی؟ عەوڵا خۆ لەو سەری مەینەوە ها خەرشیش بە خەرشی مەزانە ها بینە تەزبیحەکەم دۆوە بینە. بۆ سوحبەتم لەگە دەکەی سالە؟ کە تەزبیحەکەم دەدەیەوە یان نا ئەگەر نا چی خراپە پێت دەکەم. سالح ئەمن عیلم و خەبەرم لە تەزبیحی تو نیە لە ماری خۆشم گەفم لێ مەکە ئەوەی غەدریشم لێ بکا یان لە زگی داکی خۆیتی یان هێشتا لە داکی خۆی نەبووە. ئەوکە عەوڵا لە تو زیاتر لەو گوندەی کەس دارقەی لەو تەزبیحەی من نەدابوو ئەوکە بینەوە بمدەوە و ئە. کورە هەی کۆرفام لە ڕێ لە بن دارەکەی وەکی ئیسراحەتمان کرد و نەتگۆت لە ترسی تەماعکاران با تەقەت هەریگرم. دەوا ئەمن نوستیمە و ئەتو لەبەر چێم لێت دەری نایە. ئای غەریب حاراری وەڵا هەی ئەوڕۆ تەزبیحت لە گیرفانی دەرینن ئاگات لێ نەبی مەعنای وەیە سبەینێ شەرواریشت لە پێ دەکەن و ئاگات لێ نیە. قسەی باش بکە عەوڵا تێدەگەی ئیستەرم ئەوڕۆ ئەمن تەزبیحەکەم دەوێتەوە ئەگەر نا ئاوایی هەموو تێدەگەینم. سالح کاک خۆ بڕوا بکە تەزبیحی تو لە کنە من نیە حەز دەکەی سوندت لۆ دەخۆم. دەودە ئەگەر ئەمن سالح بڕنۆ بم دەبی ڕێی دیوەخانت پێ تەرک کەم تێدەگەی؟ دە وەڵاهی مادام وەیە سالح دیوەخانەک ئەتوو تێدا میر کوڕ بی ئەمەش ئەو دیوەخانەمان نەویست بەس ئەوی ئەمن زانیبم دیوەخان دائیمەن پیاو ماقول و میر کوڕ و ئینسانی باش و ئینسانی لێهاتووی لێ دادەنیشی. دەودەوە ئەمن و ئەتوو لێک دەپێچینەوە. دە وەڵاهی سالح ئەمن بە قەرد لە کەس نەترسایمە و ناشترسێم. بەرێ. لە ماری منیش نەبای خودا پێ عالمەت سەرمە سەرانێم پێ دەکردی. عەولا باری کردە یان لە ئاوایی نمایە؟ بەرێ بەرێ باری کردیە مام چێخوا. باشە سەبەب؟ وەڵڵاهی چێخوا ئەوەی ئەمن بزانم پێ دەچی چاوڕووی نەمابی لە ئاوایی. چاوەڕووی نمایە لە ئاوایی خێرە خۆ خوا نەکە چ نەقەومایە. نەخەیر نەمازانی هیچ قەومایە. ئاخر کاکە چاوەڕووی نەمان لە ئاوایی یەعنی خوا نەکە چ عەیبەکی گەورەی لێ قەومایە چەکی بەسەر هاتیە. ئەروکە کێ خوا با لێ نەبیتە مەرەق ئەوڵا لەبەرم لە ئاوایی باری کرد. ئەتوو لۆ سالح لۆ لەبەر ئەتوو. هە کێ خوا ئەدی تەزبیحەکەی لێ نەدزیم. کورە تەزبیح دزینی چێ عەولا عەولا تەزبیحی دزیە؟ ئۆ لە مێژ بوو دارکەی لە تەزبیحەکەی من دابوو فرسەتی لێ ڕێک کرد ئەوێ جارێ وەکی لە گوندی شیوەدڕی هاتینەوە پێکەوە بووین وتی دەبا ئیسراحەتەکی لە بن ئەو دارەی بکەین ئەمەش لێ دانیشتین و پارم داوە پێ دەچی فرسەت بوو لۆی ڕاست لەوێندە لێی دزیمە دیارە. سالح ئەتوو باش لە تەزبیحەکەت گەڕای دوایە سالح توخوا تەزبیح هەرچ بی ئەوەندەی دەینی ئەتوو دری عەولای پێ عاجز کەی وەی لێ بکەی لە ئاوایی بار بکەو بڕواتن لۆ پەلار بە تاریشەوە دەری کێ دری ئەو بردیتی. کێ خوای چاوەکەم ئەتوو دەزانی ئەو تەزبیحە لە کنە من چەند عەزیز بوو لە کوڕەکی خۆم زیاتر خۆش دەوی. سالح ئیشەکی گەلە خراپت کرد. ئیشەکی زۆر خراپت کردیە ئەوە هەتا ڕۆیشت پێشم گۆتی کورە هەتا دێمەوە دری کەسم لێ نەڕەنجێنی لە دڕەنجانیش تۆ دەر ئەوە خەرک باری کردە لە ڕکی تۆ عالەم ڕۆیشتە سالح ئەتۆ لۆ دەکەی کاکە لۆ ئەت کرد. وەڵاهی کێخوا من چم لێ نەکردیە بۆخۆی لە هەنجەت بوو تێی تەقاند و ڕۆی لە قسان دەرێن هەندە قسەی قۆرشی دەرحەق دیوەخانەی کردیە. ئەتوو عوزر لە قەبیحات گەورەترە هەمکە سالح ئەمن عەولام دەوێ لە بن عەردیش دەبی لۆم بینێ وزەکەی. قەزیەی تو چیە لەگەڵ کابرایە؟ وەخوای مام شێخە. هیچ بە شک نابم هەندی ئەچم ئیشەکەم لۆ ناکا. سەبەب نارێ لۆ؟ وەڵاهی نازانم دیارە. خۆ پارەو مارەی ناوێ. وەڵاهی برێم چ ئەگە پارەی بوێتێن شەرم بکەوە برێ. وەڵا لۆ ئەو زەمانە هەوەی لاتە ئیش بە پارە نەبی ناڕات. هەموو ئەوه لە هاتی ئەگەر پارە لە دەست دانبین ئەقرێ مش پیاوێکی فەقیرم پارەم نیە بدەمێ. شەهاب جێ بدە من کاغەزیش لە بۆ دەنووسم لۆی بە ئەگەر کردی کردی ئەگەر نەکرد ئەو وەختی چارەسەرشی دەبینینەوە باشە. بەرێ مام شێخە. ناکە چیە چۆن ئەو تەزبیحە چیە لە باغەری من باشە ئەو تەزبیحە لۆ هاتە بەڕچی من هی چێ ئەو تەزبیحە. کێ خوا ئەوە ئی خۆتە ئەدی بە بیر نایە ئەوێ سارێ حاجی فەتاحی سۆڤیان ئەو تەزبیحەی بە دیاری لۆ ناردی. کورە تەزبیحی حاجی فەتاحی ئەوڕۆیە خدر مەلەگە لێی ستاندیمە ئەوە هەر گەلە لێ هەر ئەوسای لێیان ستاندم ئەوە هی من نیە ئەوە. کێ خوا ئەوە لە یەکت وەرگرتیە و شا بە بیری نایەتەوە کێ خوامان ئەدی کاکە. سالح ئەمن قەت عادەتم نیە تەزبیحی لە کەس وەربگرم. سالح. بەرێ. ئەوە تەزبیحەکەی تو نیە ئەوە؟ کا تخوا کێ خوا ئەوە ها؟ نا نا کێ خوا ئەوە ئی من نیە تەزبیحی من ئیمامەکەی لەوەی درێژتر بوو ئەدی. سالح وەچی و مەچی پێ ناوێ بەس ئەمن سەرم سوڕمایە سەرم سوڕمایە تەزبێح لەبەڕچی من و عەولا تۆمەتی پێ کرایە تێم ناگەین مەسەلە چیە؟ کێخوا ئەمن کردم ئەتوو نەکەی ئەمن غەدرەکی گەلە گەورەم لەو کاک عەوڵای کرد وەڵا ئەوە پشتی من ئەوە داری تو. ئەمن بەس دەمەوێ بزانم ئەو تەزبێحە لۆ لەبەڕچی منە کوو گەیشتە بەڕچی منەوە؟ ئا یەعنی جەنابت کە ڕەئیسەکەم ناردی لەگەر عەولای. ئەتوو ساقۆیەکەی منت بردبوو لە. بەرێ بەرێ شێخوا ئەوە عەلی کوڕم ناردە دیوەخانێ ساقۆیەکەی توی لۆ هینا ئەجا ئەوە ئەو تەزبیحە لە ناو ساقۆ لە بیر چوو. ئەرێ وەڵا. باشە ساڵح بەس پێ بلێ ئەمن ئێستا چ لە توو بکەم ها هەنووکە چ لێ بکەم ئەمن دری عەولای کوو چاکەمە لەشێ ببینمەوە. سالە کێ خوا. سەهلی چ سالح سەهلی چ کورە ئەوە ئەو کابرا دری شکا دەرێ جام بش بشێ بەس نەزرینگێتەوە. کێ خوا ئەتوو هەموو دەمێ عەوڵا لە من بە ئاقرتر دانایە وابزانم هەر وەشەوە. ئەوجە باشە ئەوە چ لە مەسەلەی دەگۆڕی؟ کێ خوا ئەمن مستەحەقی ئەو ئیشەی نیمە چەند سالە لە کن جەنابت ئەتوو جەنابت ئەمن لە کنە خۆت دانایە ڕەجای ئەو خوایەت لێ دەکەم عەوڵای لە جێ من دابنێ ئەو مستەحەقە با چیدی نەممە کۆسپ لە بەردەم خەرکی و هەر ڕۆژی یەک بار بکا و ئەوە بە من ناکرێ عەوڵای دابنێ عەوڵا لۆ توو باشترە بە خوای. ساڵح ئەو قسە زۆر پیاوانە بوو عاقلم دەگری بەڕاستی زۆر خۆشە پیاو لۆ مەسلەحەتی خەرک پێ لە غەرەتی خۆی بنێ ئافەرین ساڵح. سەهلە زۆر باشە کوی دەرێ با ئەوها بی. باشە عەودا ئەتو پێم بلێ ئەوە کو ئیدارت کرد بەبێ من ئەو چەند ڕۆژەی کو درت هات ئێرە بەجی بێلێ تو. وەڵاهی ئەمن گەلەک مەمنونتم چێخوا ئەمن زۆر لە تو ڕازیمە. خوا لێ ڕازی بی. مارد ئاوا بیتن ئەما هەندە جار هەیە هەندە جار هەیە پیاو دەرێ بڕەک لە کوورەی دوور بم نەکوو پشوو پێ پڕووشک پێ بکەی. ئەرێ وەڵاهی ئەجە ئینسان وێ دەبینی دەرێ وە ئاگرە کاکە لە ئاگری دوور کەوە. بەس وابزانم کوورە کوژاوە. وەڵاهی ان شاء اللە بە حەول و قووەتی خوای دەکوژێتەوە و کوژایتەوەش. ان شاء اللە. ان شاء اللە وەڵاهی کێ خوا ئەمن شەرمەزاری عەوڵایم بە خودای. خۆش بی یاڕەبی. گەردەنم ئازاکە. سالح ئی دریتە. ئەرێ بە خودای ئەرێ بە خودای ئێ دریمە باشە چی لۆ دەکەی تا وەڵا ئیشاڵە زیافەتەکی چاکو دەکەم ان شاء اللە بتبینی سالح ان شاء اللە ئەوجا فەهیم دەستاوی چەند خۆشە ان شاء اللە ان شاء اللە توخوا بە خۆتان برێن بە خۆتان برێن پیاو ئەگەر غەرەتەکی کرد پێی لە غەرەتەکەی خۆی نا پەشیمان بۆوە چەند خۆشە ئەنگۆ برین ئەنگۆ کورە دە ئەنگۆش وەکی من بکەن هەی لەم نونەکەی ئەرێ وەڵا غەرەتەکتان کرد پێ لە غەرەتی خۆتان بنێن خۆ دنیا کاول نابی.